میوانانی عزیز زۆر بەخێراتن بەر لە دەستپێکردنی ڕێوڕسمەکە بە پێویستی دەزانم ڕوونکردنەوەیەک بدەم. Good morning, ladies and gentlemen. Before starting the ceremony, I would like to just explain something for you. پلانی ئێمەوە بۆ ڕێوڕسمەکە بە زمانی کوردی بەڕێوەبچێت و جیهازی تەرجمەشمان بۆ ئێوە ئامادە کرد و بەڵام بەهۆی سیگناڵەوە دیارە بەهۆی ئەو سیارانەوەی نەمانتوانی بەو جۆرە جێبەجێکەین بۆ ڕاستەوخۆ تەرجمەتان بۆ دەکەین. Our plan was to provide simultaneous interpretation, but for technical problems, because of the signals, we have not been able to do that. میوانانی عزیز، ژینگە دۆستان، نوێنەرانی وڵاتان بەڕێز پارێزگاری هەولێر، نوێنەری وەزارەتی کشتوکاڵ. Ladies and gentlemen, guests of the international delegations, Mr. Governor of Erbil. بەخێر بێن بۆ ڕێوڕسمی دەستپێکردنی پڕۆژەی ملیۆنێک داربەڕووی لە هەرێمی کوردستان. I welcome you in the project of planting 1,000 oak tree. 1 million oak trees. 1 million oak trees. We are increasing year by year. بەڕێزان، پڕۆژەی ملیۆنێک داربەڕوو هەوڵێکە بۆ ڕوبەڕووبوونەوەی گۆڕانی کەش و هەوا و زیادکردنی دارستان لە هەرێمی کوردستان. This project of 1 million oak tree is a project for increasing the forests and to face the climate change in Kurdistan. پڕۆژەکە لەلایەن دەزگای روانگە و رێکخراوی هەسار بە هاوبەشی ئەنجام دەدرێ و سێ ئامانجی هەیە. The project is implemented in coordination and partnership between Rwanga and Hăsar organization, and we've got 3 objectives for this. ئامانجی یەکەمی پڕۆژەکە ڕوبەڕووبوونەوەی گۆڕانی کەش و هەوای هەرێمی کوردستان و جیهانە. The first objective is to face the climate change in Kurdistan and also in the world. ئامانجی دووەم هاندانی کولتوری چاندنە لە نێو کۆمەڵگا. The second objective is encouraging the culture of cultivation and the culture of planting in Kayaji. هەروە بێتەوە سەوزکردنەوەی دارستانەکانە لە سەرانسەری هەرێمی کوردستان. Also greening the forests in the whole of Kurdistan. ئێستاش بە پێویستی دەزانم داوا بکەم لە بەڕێز عەبدولسەلام مەدەنی بەڕێوەبەری گشتی دەزگای روانگە بۆ خستنە ڕووی زانیاری زیاتر لەسەر بابەت. And I would like now to ask Mr. Abdusalam Madani, the Director General of Rwanga, to give his speech. السلام عليكم رئيسداران بياني باش. Good morning. Assalamu alaikum. Good morning, dear guests. تمام. إيش التكنيكية كان واديارة هرتاونا لهرمي كردستان بس اعتيادية چونکە ڕاستی تیمەکە ئیشێکی زۆر جوانی کرد بۆ ئەوەی لە فەزایەکی کراوەدا ئەو ژینگەیە بۆ ئێمە دروست بکەن. It seems that technical problems do not finish, but our team have done a good thing that to present this ceremony here outside. سێ تەحەدای ئاڵنگاری زۆر گەورە ئەگەر هەبن لە 10 ساڵی بێتدا ڕوبەڕووی مرۆڤایەتی ببن. There are 3 challenges maybe in the next 10 years may face the humanity. یەکێک لە گرنگترینیان ئاڵنگاریە ژینگەیەکانە. One of the most important is the environmental challenges. لە 10 ساڵی ڕابردوودا ئاستی گەرمایی گۆی زەوی گەیشتۆتە ئاستێک لە 125,000 ساڵی ڕابردوودا پێ نەیگەیشتێ. I mean, in the last 10 years, the heating of the planet have changed in a way that we haven't seen that in the last 125,000 years. ئاستی دووەم ئۆکسیدی کاربۆن گەیشتوتە ئاستێک ئێستا لە 2 ملیۆن ساڵی ڕابردوو ژیانی مرۆڤایەتیدا پێ نەگەیشتی. And also the level of dioxide now is in a level that hasn't been like that in 2 million years of the humanity, the life of humanity. ساڵانە 1.2 تریلیۆن طن لە بەفری هەردوو جەمسەرەکە لە دەست دەدات مرۆڤایەتی. I mean, yearly more than 2 trillion of the
1.2 trillion of the iceberg. We lose more than 1.2 icebergs in the poles, in the two poles. 1.2 trillion tons. Air pollution-ەکە پیسبوونی کەش و هەوا ساڵانە 10 ملیۆن کەس ئەبنە قوربانی ئەو کۆڤید تا ئێستا تەنها 5.24 ملیۆن نەفەری کردیە قوربانی 10 million. بەڵێ 10 ملیۆن ساڵانە. I mean, every year it's more than 10 million people are victims of air pollution. COVID until now has killed 5.24 millions. ئەگەر وەزعەکە بەو شێوازە بەڕێوە بچیتن بۆ ئەو سەرچاوانەی کە مرۆڤاتی ئەوێ سوود لێ وەربگریتن و ئەو خاشاکەی ئەبێ بشارینەوە ئێمە پێویستیمان بە 1.79 گۆی زەویتری هەیە تا بتوانین بەرگە بگرین. I mean, to face all this, we need 1.79 Earth or planets to be able to clean this waste in our planet. To use resources and dump our waste. To use resources and dump our waste. أو وضع جهانية لوضع جينجدا لو باسا جوريا كناوي گۆی زەویە تەحەدای زۆر گەورە دێنیتە بەرچە دەستی ئێمە. I mean, this situation brings a lot of challenges to this bus that we call the planet Earth. بەپێی راپۆرتی پرۆگرامی ژینگەیی نەتەوە یەکگرتووەکان عێراق پێنجەمین وڵاتی لاوازە کە بتوانین بەرگە بگریتن. According to the UN Environment reports, Iraq is the 5th country that can resist this situation. وەزع عێراق خراپتر لێ دێتن لەبەر سێ هۆیتر. یەکێک لەوانە ململانێ، دوو لەوانە گەندەڵی، سێ لەوانە حکومڕانی لاواز. I mean, the situation of Iraq becomes worse because of three reasons. First is the conflicts and also weak governance and also corruption. 39 لصدي عردي عراق برو تصحر دچيت ببيابان بون دچيت. 39 of the Iraqi lands are now moving towards desertification. 54 لصدي أو زوية كشتوكاڵی بووە بەرەو ئەوە ئەچیتن کە سوێر ببیتن و زیاتر بەرگەی ئەوە ناگەیتن کە شتێک لێ بچێنرێتن. 54 of this lands, I mean, now is 54% of this land now is becoming salinated because of the situation. و ئاستی پیسبوونی کەش و هەوا زۆر دیارە و هەولێر بەپێی دیسان ئەو میتەرانەی کە ئەژمێرن ژینگەی هەوای هەولێر تاوان پارێزگاکانی تر بەس ئێستا ئێمە لە هەولێرین پڕۆژەکە لێرە دەست پێەکەین ژینگەکە پیسە و شیرەتەکە بەو شێوازەیە و کەسانی کە ڕەبوویان هەیە یان حساسی کەمتر بێنە دەرێ. I mean, the air pollution in Erbil is increasing and the climate is also becoming polluted. I mean, maybe the result is that those who have sensitivity or those who have asthma, they should not leave home. کێشەکان زۆرن و یەکێک لەو شتانەی کە ممکنە ئێمە بتوانین وەکو دەست پێشخەریەک کار لەسەر بکەین زیادکردنی ڕووبەری سەوزایە. There are many problems, but one of the solutions that we can work on is to increase the percentage of Greenland. ستاندەردی نێودەوڵەتی 20% ڕووبەرەکان ئەبێ سەوز بن لە هەرێمی کوردستان تا ئێستا 12.5. According to the international standards, 20 to 30% should be green, but now it is in Kurdistan it is 12% and should be 30 to 20%. بەپێی بڕیارەکان هەر پرۆژەیەکی نوێ دەبێ 25% سەوزایی بیتن. According to the standards in any, or according to decisions, any new project, 25% should be green. But يعني واضحة وضعك بو شێوازانیە لەبەر ئەوە 12.5 و ئەوەیە کاتێک کە ئەڵێن بەشێک لە کێشەکان کە معقدتر لێ ئەکاتن بوونی گەندەڵی.
That's why when I say, what is complicating things is the corruption, because the reality is not like that. That's why it's 12% and not 25%. یەکێک لەو مەدخەلانەی کە دەزگای روانگە و بە تەنسیق لەگەڵ رێکخراوی هەسار دەستی پێکردیە ئەو دەستپێشخەریە کە ڕوبەری سەوزایەتی زیاتر لێ بکەین. One of the projects that Rwanda has with the HASA organization is related to this, which is the increase of the green areas. و بۆ ئەمانەت و بۆ مێژوو دەستپێشخەریەکەکەم جار لە رێکخراوی هەسار دەستی پێکردێ دۆسپاسی ئەوان دەکەین ئەوان پێشتر دەستیان پێکرد دواتر پێکەوە قسەمان کرد ئێمە و ئەوان ئێستا بە هاوبەشی ئیدارەی و پڕۆژەیەکین زۆر سپاس بۆ. Honestly, and just for the history, this initiative was from Hăsar. They initiated this project. یەکێک لەو شتە ئەرێنیانەی بۆ ئەو پڕۆژەیە ئەوە ڕادەی بە بیابانبوون کەمتر لێ ئەکاتن، سەوزایەتی زیاتر لێ دێتن، ژینگە هەوا پاکتر لێ دێتن و قیمەتێکی جوانیش ئەداتە شارە. One of the positive things in this project is that it will decrease desertification and also يعني ژینگەکە جوانتر لێ ئەکاتن و air pollutionەکەش. And will make the environment more beautiful and will decrease also the air pollution. کێشەی ژینگەی تەنها ژینگەیی نین، لەگەڵ کێشە ژینگەیەکان کێشەی تەندروستی دێتن، هەلیکاریش دێتن، تەنانەت ئەمنی قەومی شتێک دەچیتن بە تایبەتی کاتێک کە باسی وشکە ساڵی و کەمبوونی ئاو دەکەین. Environmental problems are not only relevant to environment, but also will affect the labor, also will also be affecting the national security also. یەکێک لەو راپۆرتانە باسی ئەوە ئاکاتن کە خەڵک ئێستا بۆ خۆی کێشەیەکە خەڵک لە گوند دێتە ناو شاردا و بوعدە زیراعیەکە کشتوکاڵیەکە کەمتر لێتێتن خەڵک ئێستا لە دەیەکان زیاتر بەرەو شار دەچن چونکە ئاو کەم بووە لەوێ زیراعەتیش ناکرێت. One of the problems are the humans themselves, because the migration of humans from village to the city, because of the lack of water and because of desertification, many people now move from villages to the cities. لە ساڵی 1992 نامینکەیەکی من نووسی کۆمەڵە وتارێک بۆ کێشەکانی گەنجان. In 1992, I wrote a booklet about articles for youth, about youth. Including some articles for youth. فلوێ اقتباسێکی هنا حکمەیەکی صینیە ئەڵێتن باشترین کات بۆ چاندنی داربەڕوو پێش 20 ساڵ بووە. One of the wisdoms or Chinese wisdom is that the best time for planting oak trees is 20 years ago. فكاتي كنوسيم نمزاني روجيك ديتن حرفيا من بشك لبروجه لدواي تقريبا 6 سال باسي داربەڕووە راست. When I wrote this book, I wouldn't have thought that I would be part of a project after 30 years for planting oak trees. ئەو کات باسی گەنجان بوو، ئایندە بوو و خۆ ئامادەکردن بۆ وڵاتێکی باشتر. At that time it was about youth and preparation for a better future. بینینی ئایندە و خۆ ئامادەکردن بۆی. And seeing the future and preparing ourselves for it. ئێستا دووبارە ئەکەمەوە ڕاستی. I repeat now. باشترین کات بۆ خۆ ئامادەکردن بۆ ئایندە. The best time for preparing yourself for the future. بۆ نەوەکانی داهاتوو. For the next generations. بۆ وەزعێکی ئارامتر. For a safer situation or a quieter situation. کۆتیشنەکە حکمەکە ئەڵێتن پێش 20 ساڵە بەڵام تەواوکردنێکی لەگەلە. The wisdom, it says that 20 years ago, but there is something to also add to it and complete it. ئەڵێت ئەگەر نەتکردی بیتن. It says that if you haven't done that yet, ئێستا کاتیتی ئەوڕۆ. Now today it's the time. فئێمەش ئەڵێن کاتی ئەوە هاتیە ڕوئایەکمان هەبیتن بۆ ئایندە. And now I say it's time now to have a vision for the future. ئەم کێشەیە کێشەی یەک نەفەر و یەک گەل نییە.
I mean, this problem is not the problem of one person or one nation. کێشەی هەمومانە لەم پاسە گەورەدا. It's the problem of all of us inside this big bus of planet. ئەبێ هەمومان هەوڵ بدەین وەزعەکە باشتر لێبێت. We all should try to better things. ئەم پرۆژەیە یەک دار قیمەتی $1 فقط. In this project, I mean, the value or the price of one tree is only $1. فهەمومان ڕەنگە بتوانین بە شێوازێک لە شێوازەکان یارمەتی دەربین بۆ ئەو پرۆژەیە تا بەردەوام ببیتن. We all should contribute in a way or another for this project to continue. ئەوە دعوەتێکە هەوڵ بدەین هەومان پێکەوە ئەم پرۆژەیە بەرەو پێش ببەین. This is an invitation for all of you, for all of us to move forward this project. زۆر سپاسی هاتنی بەڕێستان دەکەین. Thank you very much for coming. ببورن کە درێژم کرد. Sorry for taking longer time. That was not the plan, but the translation made it like that. زۆر سپاس دووبار. زۆر سپاس بۆ وتەکانی بەڕێز عەبدولسەلام مەدەنی بەڕێوەبەری گشتی دەزگای ڕوانگە. بەڕێزان ئێستاش داوا دەکەم لە بەڕێز هاوکار عەلی دامەزرێنەر و سەرۆکی رێکخراوی هەسار بفەرمێ بۆ پێشکەشکردنی وتەکەی. Dear ladies and gentlemen, now I would like Mr. Hăsar to present his speech. And he requested that he will present the speech in Kurdish first and then he will present the same speech in English. زۆر سپاس لە بۆ هەم لایەک بەخێر بێن. پێش هەم شتێکی بەیانیتان باش دەمەوێت وتارەکەم بە کوردی پێشکەش بکەم دواتریش هەر بە ئینگلیزی دەیڵێمەوە لە بۆی کە کاتەکەی زۆر نەکوژین و لە هەمان کاتیدا لەوانەیە ئەوها بتوان باشتر پامەکەم بگەینم. I would like to later just tell my speech in a short way that in English and everybody can understand and we can keep the time and save for it. So پێش هەم شتێکی ئەمن لە ساڵی 2015 کە ئەو راپۆرتانم دەدیت دەربارەی گۆڕانی کەشوها وەکو کەسێک وەکو باوکەک وەکو کەسەشی ناو ئەو کۆمەلگەیە زۆر دەترسام. کاتێک کە دەمدیت هەموو ئەو شتانەی کە پەیوەندی بە داهاتووی هەیە تۆقینەرە زۆر بەترسە و لە هەمان کاتیدا ئەو ترسە وەی کرد کامە گەنجەکان کۆ بکەینەوە بیر لەوە بکەینەوە کە دەستپێشخەریەک بکەین لە هەرێمی کوردستان بتوانین ڕوبەڕووی گۆڕانی کەشوها ببینەوە بە شێوازێکی سەردەمیانە و بە شێوازەکە هەموو لایەک بتوانیتن تێدا بەشدار بی. ئەگەر ئەو ترسەنە بایە لەوانەیە ئەمە بیرمان لەو شتەی نەکردبەوە. لەسەرەوە ئەساسەی ئەمە لە ناو رێکخراوی هەسار ئامانجێکماندانە کە دەبێت ڕوبەڕووی گۆڕانی کەشوها ببینەوە. بە ژێرەی ئەو ئامانجەی دەبا ئەمە تەکنیکەشی ببینەوە کە کاربۆنی لە ناو دوانۆکسیدی کاربۆن لە هەوای بهینەوە ناو زەوی لە گازی و بکەینەوە ڕق. ئەوە فکرەکە بوو. لە هەموو ئەو مێتۆدانێک کە هەبوو دەبا ئەمە واقعیترین مێتۆدی هەڵبژێرین کە لەگەڵ سروشتی هەرێمی کوردستانی بگونجێتن. تەماشامان کرد لە هەموو مێتۆدێکی باشتر لە بۆمە کە بگونجێتن کە بتوانین دەست پێ بکەین و کە ڕێی تێ بچیتن ئەوەیە کە بتوانین دارستانی بەڕووی زیاد بکەین. لەبەرەوەی دارستانی بەڕووی بۆی زیاد دەکرێتەوە کە کاربۆنێکی زۆر لە هەوای دێنیتەوە ناو ئەرزی. لە هەمان کاتیدا ڕێگە لە بیابانبوونی دەگریت و دەتوانی مایکرۆکلایمێتی دروست بکاتن واتە زۆرێک لە کەشێکی دیاریکرا و لە تەنیشتە خۆی کاریگەریەکی دروست بکاتن. لەبەر هەندێک بیرمانلەوەی کردەوە کە دەست بە چاندنی بەڕووی بکەین. لە ساڵی 2020ەوە دیدی ئەم هەنگاومانە بەڵام دواتر دیتمان زۆر زەحمەتە ئاستەنجی زۆر گەورەی تێدایە. چێنەربی زۆر ئاسانە دەچینی و دێوە ماڵێ بەڵام لەبەوەی کە دارستانی پەروەردە بکەیت دەبی بەخێوکەریش بی دەبی لەگەڵ مەعاناتەکەی دابی دەبی ببینی کە ئەگەر شتێکی بەسەر هات ئەتوو دەبی چاچی بکەیەوە. ئەو دارە وەکو پێشتر نییە کە لە سروشدا بەهۆی هەڵبژاردننی سروشتیەوە شوێنی خۆی بکاتەوە لە ناو چەندین تەحەدیاتیدا هەیە دەبێتەوە تەحەدیاتانە لەسەری کەم بکەیەوە. بەڵام بە خۆشحاڵیەوە ئەمە تانیمان بەردەوام بین و بڕۆینە پێش. ئەوە بوو دواتر لە بۆمان بە دیارکەت ئەگەر ئەمە بمانێ ئەو شتەی بکەین دیسانە تەحەدیات هەیە بە تایبەتی ئەگە بین لە هەولێرە بکەین پلێ گەرما دەگاتە سەروی پەنجای لە هاوینێ کاتوو باس لە بەڕووی دەکەی بەڕوو ئاودانی ناوێتن لە ناوچە شاخاویەکەم بەڵام لە هەولێری ئاودانێکی زۆری دەوێتن. لەبەر هەندێک دیتمان دەڵێن سەرکەوتوو دەبیتن بەڵام دەماویست بە چاوی خۆمان ببینین. ئەوە بوو لە 2020 تاقیکردنەوەمان لە سەروی ئەنجامدا کە لە ناو ئەو جەوەی کە لە هەولێری هەیە لە سەروی دەرەجە حرارەتی 50 کامە بتانین بەڕووی پەروەردە بکەین. ئەوە بوو
دیتمان گەرمایە دەرەجە حرارە سەری و 50 بەڵام کە ئاودانێکی باشی لە بۆ دەکەین و خزمەتێکی باشی لە بۆ دەکرێتن بەڕوو گەشەی دەکاتن هەندێک لە بەڕۆکانمان سەری و 50 سانتیمی تێپەڕان تەنها لە ماوەی کەمتر لە دەمانجی دی زۆر ئەوە جێگەی خۆشحاڵی بوو بەڵام دواتر دیتمان ئەو نابی هەرتەنها لە شوێنێکی بچووک بیت دەبی هەڵمەتەکەی بەرفراوان بکەین لەبەر هەندێک ئەم دەتانم بڵێم ڕاستە ئەمە دەست پێشخەریمان کردیە بەڵام ئەگەر بێت و متمانەی بەخشەرەکان نەبووە متمانەی ئەوانە نەبایە کە دەیاندیت ئەمە دەست پێ دەکەین ئەمانە نەمان دەتان بێنە ئەو قۆناغی ئێستا لەبەر هەندێک لە ئێستاوە من حەزم لێ سوپاسی ئەو لایەنانە بکەن کە وایان کرد ئەو بابەتە سەر بکەوی پێش هەم شتێکی کەم دەمەوێت سوپاسی بکەم بزانە یەکێک لە بەخشەرەکان لە وڵاتی بەریتانیا کۆمپانیایەک بوو ناوی سۆڤێتەڵ بوو گوتی ئەمە هەوڵ دەدەین 25,000 نەمامتان لە بۆ سپۆنسەر بکەین دواتر لەناو هەولێرێ گروپی جیهان گوتی ئەمە 10,000تان لە بۆ سپۆنسەر دەکەین دواتر هاوڵاتی خەڵکی جۆرا هاتن دواترەوە بوو زانکۆی جیهان گوتی ئەمە دەتانی جێی مەشتەڵتان لە بۆ دابین بکەم و لەوێن دەربتوانین نەمامەکانتان پەروەردە بکەم دواترەوە بوو دەست پێشخەریەکەی خۆمان لە بۆ ڕوانگەی نردی دەزگای ڕوانگە گوتی ئەمە زۆر بە پەرۆشین لە بۆی کە ئەو پڕۆژەیە لە هەرێمی کوردستانی جێبەجێ بکرێت و یارمەتیتان دەدەین لە بۆی کە پڕۆژەکە سەر بکەویتن ئەم پێتان دەرێم گۆڕانی کەشوە بابەتەکی زۆر هەستیارە و کاریگەریەکەی زۆر دەبیتن لێرە حەقوەیە لێ بترسێن بەڵام کە دەبینم هەموو لایەک پێکەوە یارمەتی سەرخستنی پرۆژەی لەو زۆر دەدێتن ئەو ترسەم کەم دەبیتەوە هەست دەکەم ئەمە دەتانین ئەو شتانە بکەین کە لە داهاتوودا بەرهەمی دەبیتن یەکێک لەوانە ئەو پرۆژانەیە کە لە بۆ زیندوکردنەوەی دارستانیەوە یەکێک لەوانە چاندنی ملیۆنێک داربەڕووە زۆر سوپاستان دەکەم کە ئەو متمانەیەتان بۆ پرۆژەیە هەیە و ئەمەش هەوڵ دەدەین کە ئەو متمانەی نەدۆڕێنین زۆر سوپاس So first of all, I would like to tell you that before we found Hăsar organization, I just looked into the reports about the climate change. Personally, I was terrified. I was terrified because when I see my future as a father, as a person in the community, I know that next generations will suffer in the consequence of climate change. That's why we think about to create an organization based on the local resources. So we found Hăsar organization as an NGO to be dedicated for climate action. Here in Kurdistan, I know there is lots of challenges in Kurdistan, especially in this region. We know that there are lots of obstacles, but we thought that the easiest way to start is planting trees because trees can capture lots of carbon. Especially if you plant together in a cluster way. It can capture lots of carbon. This is a way to fight climate change because this is your fight. You have to decrease carbon dioxide in the atmosphere. So we choose this way. But then we saw that still it's a very challenging way because planting is not enough. You have to be a parent for the plants. You have to be just like mother to the plants. You have to take care of it after planting. So you have to irrigate, you have to be there every time for it. So that's why we thought that we have to be dedicated for this project. And it was 2020. And then we have just dedicated ourselves and we started the project. Then we found there is another problem because in literature they said plants can survive in this environment, but in Erbil the temperature is above 50. So above 50, I mean, it's very challenging environment. But we plant trees in this temperature, in this condition, in this environment, and we saw that still it's growing if we just irrigate, if we take care of it, if we make a habit for it. So planting trees is not a challenge for at all if we are there for it. So that we saw the temperature is 50 degrees, but the plants can grow above 50 centimeters. That was very promising. I know there is lots of challenges still there when you move the plants to here, but still we can face this challenge. I know, so it's not a job of one organization, it's a job of collaboration. I have to thank all the donors who support these projects from the beginning, including Sovital from United Kingdom. Their support was covering 25,000 trees, and also Jihan Group, they supported or they sponsored 10,000 trees
to be planted here, and also the other donors, including Zihan University, which they support us to build greenhouses for developing saplings. And then, okay, I have to mention that the directors belongs to the parks, or directors belongs to the environment in Erbil. Also, they support us. I have to say it in Kurdish within the bracket. زۆر سپاسی ئەندازەی پارکەکان و فەرمانگەی ژینگەی دەکەم کەوانەش بەتاوەتی لە گەرمە لەسەر خەت بوون لە بەوە بابەتەی. After all, I have to say, climate change is really, it's a matter, and it's a very very stressful when you think about it. But we can face it if we do it together, if we collaborate for facing climate change. It's the way that we can make such projects successful. After all, I mean, we can do that. And thanks for your trust, and thanks for your coming, and hopefully today we will enjoy this event. Thank you. زۆر سوازەکەکار ئێستا بە پێویستی دەزانم داوا بکەم لە پەڕێز کاکومێت خۆشنا و پارێزگاری هەولێر بفەرمێت بۆ پێشکەشکردنی چەند وتەیەک. Now, I would like to ask Mr. Governor, Mr. Umar, to give a speech. بەناوی خوای گەورە و مێرەبان، بەڕێز سەرۆکی دەستەی ژینگە، بەڕێز بریکاری وەزارەتی کشتوکاڵ، بەڕێزان کونسوڵ و نێردەکانی دیپلۆماسی لە هەرێمی کوردستان، بەڕێزان لە هەردوو دەزگای روانگە و رێکخراوی هەسار میوانە بەڕێزەکان، هەموو لایەکتان بەخێر بێن. Dear ladies and gentlemen, Mr. the head of the Environment Board, and also dear Mr. Deputy Minister, representatives of the delegations, the consuls, I welcome you all. ئەوڕۆ زۆر دڵخۆشین لەو کارە و لە پەیامی ئەو کارەش تێدەگەین کە هەر سێ بابەتە ئەساسیەکەی کە بەڕێزان باسییان لێوە کرد، گۆڕانی کێش و هەوا و کاریگەریەکانی لەسەر هەرێمی کوردستانیش دەرکەوتووە و ئێمەش ئەو مەترسیە لە پێشە خۆمان وەکو حکوومەت زۆر بەجددی دەبینین. I heard the three objectives, and we are very happy to be here, and we, as government, we are supportive to this. I mean, yes, the climate change really have affected us, and we as government, we are supporting this initiative and happy to support. لەلایەن گەنجەکان و خۆبەخشەکانی شەوە دەبینین لە بری تێکدان چاندن دەکەنە کولتور کە ئەوە پەیامێکی زۆر گەورەیە لەو پەیامە گەورەش تێدەگەین. And we can see the youth, I mean, the message of the youth that instead of the destruction, they are rebuilding and they are planting. And this is a message, I mean, well understood by us. سەوزکردنی کوردستان و ژینگە پارێزیش دیسانەکە ئەو بابەتە گرنگەیە کە لە ئەولەویەتی کارەکانی حکوومەت یاریمی کوردستان لە ماوەی چەند ساڵی ڕابردوو لە ئێستاشدا بە تەرکیزەوە کاری لەسەر دەکرێت ئەو ڕێژەیەی کە کاک عەبدولسەلام باسی لێوە کرد لە چوارچێوەی پلانەکاندا لە پڕۆژەی سەکەنی یان لە هەر پڕۆژەیەکدا کە ڕێژەی سەوزایی تێدا زیاد دەبێتن بۆتە هۆکاریەوەی کە ئەمڕۆ ئێمە لەگەڵ ناڕازی بوونمان بە ڕێژەکە بەڵام ڕێژەکەش لە بەرزبوونەوەیە. I mean, greening Kurdistan is something that we support, and Mr. Salam Madani have mentioned the percentage to be taken into consideration in the building projects, in the building compounds, and we work to make sure that this percentage is of green area is there in any new projects. چیرۆکی خەڵکی کوردستان و داربەڕووش ئەو چیرۆکەیە جگە لەلایەنە زانستیەکەی لە هەڵبژاردننی داربەڕوو، بەڵام چیرۆکی داربەڕوو لە بۆ خەڵکی کوردستان لە بۆ خاچی کوردستان مانای هێز و بەرگریمانەوەیە. The story of the oak tree for Kurdistan has a special connotation. It means strength and resistance. In addition to the scientific connotation of this for Kurdistan, it's a story. It's the story of strength and resistance. دووبارە بەناوی پارێزگای هەولێر سپاس و تەقدیر پێشکەش بە بەڕێزان لە دەزگای ڕوانگە و رێکخراوی هەسار دەکەین، بە خێراتنی گەرمی ئێوەی بەڕێزیش دەکەین. ئەو کارەی ئەنجامی دەدەن بە کارێکی گرنگی دەبینین. ئێمەش وەکو پارێزگای هەولێر و حکوومەت یاریمی کوردستان لە ڕێگای دامەزراوەکانی سەرۆکایەتی شارەوانی چێ بەڕێوەبەراتی
باخچە و پارکەکان و فەرمانگەی ژینگە پارێزی هەموو ئاسانکاریێکی خۆمان لە بۆ سەرخستنی ئەو پرۆژەیە نیشان دەدەین. I mean, we as governor, we support this initiative. I mean, in the governorate and also in the directorate of parks. Also, we do everything for supporting this project. تێدەگەین ئەو کارەی دەیکەن چەند گەورەیە ئێستا لە دوای ئەنجامدانی چاندن ئەرچی هاوڵاتیان دەست پێ دەکات لە پارێزگاریکردن چونکە لە چەند ساڵی ڕابردوودا لە هەورێمی کوردستان گەورەترین هەڵمەتی چاندن دەستی پێکردێ بەڵام ئەنجامەکەی تا ئەمڕۆ جێگای دڵخۆشی ئێمە نییە واتە ئەرچی هاوڵاتیانیشە لە پارێزگاریکردنی چاندنی ئەو نەمانە و هەروەها حمایەتیکردنیان لەوەی کە بتواندرێ ببنە نەمام و ببنە دار و ژینگەی کوردستانی پێجوان بکرێتن. I mean, after the plantation of the tree, I mean, the duty and the task of the citizens start to protect these streets. I mean, to make the Kurdistan environment beautiful. So the role of the citizens will be to protect these trees and make the country beautiful. دووبارە زۆر بەخێر بێن، زۆر سپاس، زۆر خۆشحاڵ بووین کارێکی زۆر جوانتان ئەنجامدا. Again, thank you very much. I've been very happy. You've done a very good job. Thank you very much, Mr. Governor. زۆر سپاس بۆ وتەکانی بەڕێز پارێزگاری هەولێر. بەڕێزان دووبارە بە پێویستی دەزانم زۆر سپاسی ئەو لایەنانە بکەین کە هاوکاری پڕۆژەکە بوون و بە بەردەوام هاوکارن ئەوانش وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی و هەروەها بەڕێوەبەرایەتی ئەندازەی پارکەکان پارێزگای هەولێر، بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی هەولێر، بەڕێوەبەرایەتی خزمەتگوزاری چاندنی دارەکان، ژینگە پارێزی، هەروەها بەڕێوەبەرایەتی شەقامی 120 مەتری. بەڕێزان ئێستا دەست دەکەین بە پرۆسەی چاندنی دارەکان. ئامادەکاریمان کردو لە لای هیوادارم کاتێک خۆش بەسەر بێتن و هەریەکەم چەند دارە بچێنێن. Now I would like to inform you that now we will start the process of planting the trees, so we will kindly ask you if we can proceed on the right hand side so that our teams will direct you to the location. Thank you very much.